زۆربەی حیزب و ڕێکخراوە سیاسی مەدەنی و مافی مرۆڤ و ژنان هەر چوار پارچەی کوردستان کە لە دەڤەری واشنگتۆن چالاکیانەیە بەشداریان تێدا کرد و بە خوێندنەوەی وتار و پەیام ڕۆژی نێونەتەوەی ژنانیان پیرۆز کرد. خوشکان دەکەم بە تایبەتی یەکێتی ژنانی دیموکراتی کوردستان لە ئەمریکا. ژنەکانی هەر چوار پارچەی کوردستان دەست بە دەستی یەکتر بە یەکەوە بۆ مافی یەکسانی و بەرابەری ژن و پیاو پێکەوە هەوڵ بدەین. For Women's Day and we're all here celebrating this as a Kurdish event together. پیرۆزبای خۆم لە هەموو ژنانی جیهان دەکەم بە تایبەت ژنانی کوردستان. زۆر خۆشحاڵم کە بەشداری ئەو ڕێوڕەسمە بووم و ئەوڕۆ خۆم و هاوڕەکانم زۆرتر کەلەپور و کولتوری کوردستانمان ناسی. Today we are celebrating Women's Day. Happy Women's Day. Thank you. پیرۆزبای الحەمی ژنە کوردستان اتکن هەر چوار پارچە ڕۆژێکی خۆش هەبێت. پیرۆزبای لە ژنانی جیهانەکەم بە تایبەتی لە ژنانی کورد. کاتێک ساڵی 1980 زاینی ژنان لە نیویۆرک ڕێپێوانیان ساز کرد بیر لەوە نەدەکرایەوە کە ساڵی 2013 لێرە لە دەڤەری واشنگتۆن ژنانی کوردی هەر چوار پارچەی کوردستان لە ڕێوڕەسمێکی بەشکۆی ئەوتۆدا ڕۆژی نێونەتەوەی ژنان پیرۆز کرد. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.